بەرهەمهێنانی سێرەکی تیڤی سڵاوتان لێبێت. پرسی ئەم جارەی شەقام تایبەتە بە گرانبوونی نرخی شتومەک لە ئێستادا و زۆربوونی باش. دەمانێت بزانین هاوڵاتیان لەسەر ئەو پێداویستی سەرەکیانەی ڕۆژانە کە دەیکڕن تاوەکو چەند لە نرخەکەی رازین. هۆکاری چێ لە ئێستادا بەشێکی زۆر لە پێداویستیەکانی ڕۆژانە نرخەکەی بەرز بێتەوە. هاوڵاتیان چی بە چارەسەر دەزانن؟ ئێمە ڕابۆچوونی هاوڵاتیانی سلێمانی وەرگرین و ئێوەش لەگەڵمان. سلاو داده جان بخیر بیا خوب سرش. دخی شتو مگل ناو بازار آشنا با عام. والا شد با عام مشتی گرانه. یک شتی نکره لیره شد زور گرانه. او بنزین گرانه، گاز گرانه، روان گرانه، شکر گرانه. لیره کسبیتی هنما. هم مشتی با عام گران بو. هر هموی ناراضیه. لبرزبونوی نرخکان هر همو خلق با عام. یعنی حکومت ابی چای بۆ بخشێنێتەوە لە کاتی حکومەتە من تەمەنێکم هەیە لە کاتی حکومەتە ئاردیان لە ئەردەنەوە هێنا بە پارەیەکی گرانیان هێنا لێرە بە خۆڕاییان نا بە نانۆخانەکان لێ ئێستا ئەگەر حکومەت بیەوێ دەست پێشکەریە بکات بیەوێ ئەو خەڵکە هەر هەمووی لە خۆی ڕازی بکە ئەتوانێ زەرەر ناکا پارەی قسمێک لەو داهاتەی هەرێمی کوردستان بابە چەند فردەیەک ئارد چەند هەزار فردەیەک ئارد هەر بۆ نمونە بۆی ئەم هاوڵاتیانە هەمووی لە خۆی ڕازی کە ئاردەکە بە خۆڕایی بیا بە نانۆخانەکان بڵێ خەڵکی نە ئەوە ئێمە ئەم ئاردە بە خۆڕایی لەسەر حسابی حکومەت لەسەر حسابی خۆمان بۆی هەندێک کەسێ چونکە نان ژیانی ڕۆژانەیە ئاو ژیانی ڕۆژانەیە هیچ کەسێ بەبێ نان و بەبێ ئاو ناژی ئەگەر ئەم دوانە حکومەتی هەرێمی کوردستان تۆزێک لە خۆیدا ببڕێت تۆزێک لەو مەسرفانەی کە بۆ زەبەلاحەکان مەسرفیەکات بشێنێتەوە بەسەر فەقیرەکانە ئەو پارەیە ئەو داهاتە ئەوەی کە دەستی ئەکەوێت قەیچێکە با خۆشی تۆزێک زەرەرەوە من بێ لەبەر خاتری هاوڵاتیەکان ئەگەر میلەت نەبێ حکومەتیش نابێ گەل نەبێ حکومەتیش نابێ بەخوا میلەت برسی بێ حکومەتیش برسیە بێت بەخوا میلەت بڕوخێ حکومەتیش ئەڕوخێ یعنی هەمووی بردی بناغی ئەساسی دەوڵەت لە هەموو وڵاتێکا بریتیە لە چینی ژێرەوە چینی فەقیر و هەژار کە تۆ سەرپەرشتی چینی فەقیر و هەژارەکەت کردو قودی ڕۆژانەت بۆ دابینکردن ئاوت بۆ دابینکردن کارەبات بۆ دابینکردن ژیانیان خۆش بوو ئەو کاتە ڕۆحیان بەسەر سەری مەسئولیشانەوە دەرەچێ ئێمە ئەو خەباتانەمان لە ببوورە ئەو خەباتانەمان لە بیر ناچێت کە هیچی چوەکو کاگ مەسعودی ئایەکیش و بنەماڵەی مامجەلال ئەو خەباتی کە ئەوان کردویانە من لەبیرم ە باوەش پێ بڵێم ئەلەم سلێمانیا لەژێر سێ بەتانیەوە لە چواردەوری چوار دیوارە تا بەیانی لە ترساخەوم لێ ناکەوت بەڵام پێشمەرگە ئازاکانی ئەو کاتە لەسەر جادەکانە لەگەڵ حکومەتی بەسا شەڕیانەکرد بەیانی ئێمە هاتی نەدەرەوە تەماشاکەین حکومەت جادەکانە شوواونگەیان جەنازە لێکەوتە بوو پێشمەرگەکانیش بەسەر بەرزی ئەچوونەوە دەرەوە ئەو کاتە بۆچی خەڵک ئەو مدلی بە پێشمەرگە خۆش بوو یعنی ئەگەر بیان وتایە چیت هەیە لە ماڵەکەتە بیهێنە بیە بە پێشمەرگەیەک ئیستعدادمان تیا بوو هەر هەمومان ئەوەی هەمانە بین بە یەک پێشمەرگە لەبەر خاتەوەی کە پێشمەرگەی کوردستانە بەڵام هیوادارم ئینشاءڵا ئەو شکۆیە قەت دانا بەزێش کۆی پێشمەرگە بۆ هیوادارم ئەو شکۆ گەورەیە بگەڕنەوە بۆ هێزی پێشمەرگە بۆ هیوادارم گەلی کوردستان بەسەربەرزی بە ئازادی بژی ئاخر داواشم ئەوەیە لە حکومەتی هەرێمی کوردستان من وەکو هاوڵاتیەک زۆر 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 داوایان یەکەم و زۆر ممنون نیشانە بم کە بتوانن ئارد بە خۆڕایی بهێنن لەسەر مەسرەفی خۆیان ئەگەر چی زەرەریشان کردووە بێن بە نانۆخانەکان لەبەر خاتریەوەی ئێستا نانێک بەقەی پەنجا فلستێکی زووە بێت منە بێ سێ نان چوار نان خۆم ئەنجا لە یەک ژەمات ئێرە خۆم ئاخر ئەوە کەی نان کڕینە ئەوە کەی نان مەڵای گرانە ئام بواچەی دۆلارەکەەوەی خۆشان نەزانم بۆ ئاچی دارەکە و گرانەوە بوو لەسەر فەقیر هەموو شێر گرانەکەی بابزانی ناڕەوەمە ئەو شتومەکانەیەکڕی تاچەند نرخەکەی گرانە تاچەند لە توانای هاوڵاتیانە
والله خلق مزوره بيكره مشتي خوارنا قوتي روجاني خلق مزوره بيكره اگر تو فارق خرس کدوم؟ شتا کن زود گرم بود، براستی یعنی هلا خواردمنی ولا کالا ولا پوشاک ولا زود شتا. همش تو گرم بود. براستی به بالایی دسلا دارن، یعنی کاری شوای کرد و تماشا کرد ملا بانگشیال و جرنه تماشا. اگر تمام باقی بین شلا چند روز تو بانگشیال و جرنه. یعنی کم لعنتی کم تین کرسی یعنی جوانتین بانگشیال که. کم لعنتی شی زودتین کرسی یعنی هر جوانتین بانگشیال که. همون بانگشکان انجوانو همونش به پیاز براست بالان بداخو کسی انکاری پی نکن. تماشا کن اگر لرابردو تماشا بکن چندین بانگشی جوانو دروش می جوانو معنی هم گرتوه بولی سعی خویان لدوای دروزبونی کابینه حکومتی هری میکردن یا کمین کاریان او با کباج نسخه تبری دکان کندن او دکان داش مجبوره تماشا کی یعنی گمرگی زیادی لسره باشه کمپانی اگر نبناهی نزن بناهی چون ولی انتیاس کردیم یا خود پشکنی نو، ببی اوی هیچ پشکنی کی پکاب تنها پاره که ورگری. اگر ما تماشا کنیم خی علو بکی سازمی او. ل پار سال پنجم کدرش ویلم دیو سه ترکو دو گنج دانیشتن کابینیشان لابو دانیشتن پاره ام باز ل اوتون بله برال درکان ورگرت. اوتا ام سالش دو نی نایی کنال کنابم دو نه اوک تیم روزنامه گشت نعلو سلیمانی تیم کل لبره او تیم لبره که پاره ل او کسب کردن ورگرت. يعني لهمو رجع كهولندا أبو روت نوي هاولاتي. تابع بر و گرانتر رو آتو نانش من بسیار دوست او ولام هر سعی که هر کو خویه تی. چی بسیار گوتنه؟ فردی ارگو با 38 هزار. ایتر غازه که شهر گرم بود همش تی گرم بود. ل استاد نقل استادان زیگی دو دانه مانع گرم بود. استاد بر و گرانتر آروات. تیگی ولام هیچ لشونی خویه نیه تنها حکمت کمان نبی. إن شاء الله قرأوا بالرواد همش تيك باشا بي. أجد تشتي معاش أنا بخلق قرانت بزيادة يعني كده دقات قراني يعني كده ولا صار خلق حم سزاي خلق هدا بحموش سزاي خلق هدا يعني بوين بكر يعني زهرة كان بانا بخلق الله بروها من مردا يعني أما مردنا خلقي تيا يعني لما مردن تل إيسا هزاري كريا كاري لي أنا الرجعنا تنصدرك بشي علاقي نابا بيباتو ومن على كاني رجع بدني قرانا كان روز خواندن گران کن حتی خواندنی بسات چی پیس اولاتانه با من تیرن خالکان جایرای کرده آروت خسته خانه کن هیچ علاجی نیه هیچ چاره سری نیه حتی خسته خانه همه اینکه تا پاره بخور یک فقیر خیلی که ولی خالک دیات شو بخو خالک جانی زور خرابه هیچ وظیفه بازیه معاشی چه کدوم بله بس قدم معاش اگر لیه سینه تو دقاج آو معاشی باز دقاج لیه تسینه دقاج ایم ربلی معاش چه کم جیان خال چه که بتو آو دقاج شد گرنه که حموش تیل جدس آو دو حزبایا اینه که انتیش بدوای نه همون شریکن من باش یا نظر همون شریکن ای باش اگر شریک نیم بالا اینی که نصب خوبی نجواو بله سلام خال کنای نجواو ها با کاتی دنگ دانه کن به هنی قصه مقصد شاشم بود چیا مقصدش شاشم نایه من کردم ایه من قصد نایه اگر راست کبیان هم خالق بیان سرم جادم خالق نم نهاتی نه جادم راپرین بکر خالق راپرین بوی نگن چهاره چیه نه مام نامون دیه چاکه بس پاره کنی نه همش تیک باش ها کره معاش کما کسبی کما هیچ کسبی نم پیمکتی نم دکتر نم مهندس نم ماستان نه نانو خانه نه تاکسی نه پیرو پاکوتن نم آشخور نس خواهد هیچی لرزی نرکاس بیکی تیگشتی خب پس آش عدالت من بخواد سر رو هیچ همش تگران بود تا خلاص پیستی به همش تکه هم پیستی به مورد دو تگران بود حتی شگران بود آره ولله لروی آرد دوانه رونه وانه ام بابتانه که پی نه همش تو تنان سیانی به کل صار ششی بازار ایتر آب او آردی وری گرید او رونی بکاری هنی کوالتی انت خلق نه آرد که او تا وریش وری نگیم بخوام نه یم بپیان تزا آره بخوام آره ولای فروش میشه یارم با باعث اکو خوی او برنزانی که او برنزا کنی سی بخوام یه سپیه هیچی بکار بکلق نه خلق ما عالم برنزا کرد ولی استعمش لبرزبونه همش تیگرانه
لا بنزين ولا نان ولا ميوهات ولا غوشت ولا مريشكا هاتيش تا غرانا والله بعام شتو مكبرز بتو بعام ما لنا انا بقرا لا ميوا لا صوزا لا حتشي بابته برز بنزين برز بتو نان برز بتو سلا 100 جرام نان يعني كاتا جان بهزار دينار ميوا هر همی باز یه عصر سر لدره و دیاره از چه عصر کسب کار کسب کار که مجبوره گران بیفروشد. اگه تو سر هاولاتی، او گرانیه. اگه تو سر هاولاتی، دیاره من در بز دین یه شتی پارتی بس خریشی گرفتم پر کردنن. باشان با هاولاتی نیا اتر لهمو لایک و سب بنزین. بنزین یا سال بازیان حکمتی عراق دائما زرانوا که بنزین بپاله روی بوها ولاتی با 450 دینار. بالام من دقیقه به دقیقه روش برال گرانی که لسر ولاتی. یا سال لیتری بنزینی نرمال با 100 دیناره. ولاتا راده گرانه ببینی آبودی خلقه ببینی به پاره به معاشی به مسیش چنیه گرانه. هر ارزانش به بو خلقه گرانه. اون پاره نیه. روی نرخ تابلو همش گرانه. بیکاری و گرانش خریک تقریبا وکو ایرانی دیت سالی نو تگان اشون با سالی نو تگان اسد وزاره بیسگنیا رگ چینو بو نو یکو نو دو نو سه او سردمه بس خلک که اوه معاش تک ورگ پیو دیانی اگنا رگ او طبعی نو سه چیه؟ ام پیدایش سرتایی که سرکیه با هر تاکی ام کامل گل سه آن خاکی گرم بود. پتای باتی بابتی وش کواترون و برنج و آرد و بنزین کریم ولیده. ام بابت تو بتوان نتبه است اهل همه دنیا گرانیه. آوانیه ما سانسوری بخیر نسر هریم کردستان مرین ولع بز لکردستان گرانیه. له همه دنیا گرانیه. من روشم گرام. آلمانیا، هلند، چهار پنجار چوم. بلژیکا، فرانسه، نرویج، سوئد، اما آنها همی گرایم. لحیش ولایتیک او هر زنی که بلم تحدیق لهریم کردستان آیه، لحیش ولایتیک لو ولایتانانیه. بلام دهاتیان باشه. بلام کسی که کومن اگر لیبم، ایشیش من بید روزانه جیان مرواد. خسته خانه کنم بلاشه. آو کار باکم. آو گرانه هیچ بپاره. بلام برانی نیه. اما انا هوکارن بو او اسالی رلای خومان اگر خلشی شبه هوکاری حکومت بیه والله اشتغان امی لای حکومت او انگرانی انگر اینا خو اما انا چی اشد اسا خلشی تازه نگر رشتی کو نگر لبری پاری پینی آره والله والله انت نرخ کل دروی بلادی اتر بو کبرن جورون اما انا حمول تنانه دیمی لکه کشما لدرو بوی تبقی لکه سابا بفین جونی هوکاری اوی حموی بو بدونه والله هو كاري ويا يعني خوين راحتهم بوزعك يعني هرشي كان بميلات اتوانا بلا حق يعني شو كان تماشى هكي خلق شو بايكو يدندانك كما زررترين يعني زوزر بس خلق اشكيتو بايكو يدندانك لصا بانجاو سي خلق دنيا لصا شلوحوتي دنيا لصا شلوحوتك على حكمتك خلق نية اي باشا قالت بشي بو دندان نازن فلان لانش شو كرسي لشو يعني اگر همیشه بودن دار، ای بو اپوزیسیونی کار در روز نکن، بو کاندید سر بخوان نبی، بون مونه. چه تسلل حکمت آباد چه تسلل و مرزانه، ایتر باجی هیزوری عن خصوت سری، همچ مجبوری نه نگاه کشو کن. هو کار کانی رونه، بلام ناتوانی بیلی، اگر نازور رونه لورون تر نیا، کدراب چی کمپانیه کو چی کمپانیه گس دبینیه که، بلام ناتوانی بیلی. الله کار حکمت که حکمت گرایی کردو. ایوانیه. حالا و کاری که بس حکمته. هیچ تغییر نیا. حکمت با ارزی خویدی. تیر شد در زمین گرم بیه. ساسون تمنی بیزی تر بنزین به حفاظ داره. مخوام سعی پاسم. هی بذی
بجوی جاین لسر بیم پاسیم که دو عائله لسره روزی و 15000 بومیت او بدو عائله ات نخورد نه بنزین اشکانی سعری همش دیگه و کاری گرم بونی حکومته بعضی دانه و گمرگی دانه لسر افرادی عال بیز زرادو سر شلوپی نزدی نده با گمرگی کلا با تو شش نان نبی بازار با هشتی بازار دلاری برس کرده تو جانا علی کی مریشک با دینار و با 300 دینار 300000 بود حساب 5 گلا 500000 گه دو قاد شده سر صاحب دوازین جارم بیا به 1000 بیا سر خیر یک ما خیرش نگرا ما کاری و سبیا و 3000 جام خیر گا و مریش گران بیت به 3000 بیت معاش لیو صاحب سی گلی بریو لیر شت گرانو یو چی او برسی کاربا نبو باشا بنزین نبو ایشوکار نبو شش گرامو اساس شتکه گران ایشوکار کجنیه کاربا کجنیه مازینا کجنیه هیچ ایشه کجنیه هر سی کم بیه کرد هیچ فرقی چی نکرد وای دو کاتا هو کار چی هو کار دست سلاتی هو کار چی خو کار من نیم و دست خوی علی خو دست چیه معنی عرض گاب بود بنزین بود کاربا 500 دینه خو بخوا می سوین بخوا اونا کیف بنوی نیو با شاس عبد الواحد نه بتمنم حل خوش من نیست بس معنی لاشی بو او با 500 نه بو درنه بو حکومت بو 500 نه بو درنه یعنی ایت ناز ما سر کلم بینه وای انا حالاتیان دو خوگزرانیان چونه؟ آیا لکاتی برزبونوی اوانن خیشتو مکا کری مولیده یا بانزین اتوانن؟ برا بخواه پاری مولیده کشید اگر لراسی دیر فقیر زوره بچی بکا چاره نیه به هر حول با کپیا مالو منالی بو به هر حولی بو با بتایی بکاری اگر قرضی بو کردو والا زو خیره با مالو شد خلق زور شده فروشی هر با عام امور راجی است اتوار مالو فروشی لبری ایج نیو کار نیو همش تیه گران و کاری چی اشتو مگرم بوا؟ والا و کاریم حکمته، ام حکمته وای لیا کردو، اینا پیشتر عیبی نو. ام حکمته مشتی چی گران کردو؟ والا این حالاتی هنر کو خویه دی، جالات معاش کار رو کو خویه دی و کمو. ایتر خالق کش راحت و باز عجا. خمی خالق نبی، خالق کشونی بر رایش شه. راحت بین. فقیر هر بابا باشه. چی و علی؟ علی فقیر بابا باشه. لکه تک اتوانی دو خک باشتر بگیره. چی بیکار؟ حکم نیکه. زنم تو آنی بیکه، بس نیکه. زنم خم یه خم معاش میه. میتون رکانی هر متی می. آره با. میتون خو تا مشتی گرم بودی شتی با خب با کل میام. تنها نتامات بود به 2000 زارو پیانسا. هتی شتی گرم بود. ای کسی هی وای معاشی نیه. احتیاج دام او. والله ایت بپی پیداییه سعی و های فقیر پاری پیانی اشتی پیانیا. آبی مراعاتی خلاقه. چی دوغانار بیه چی ساق تاکسی بیه چی ساق پاس بیه هر چی بیه مراعاتی خلاقه. ای بعام خلق باور که حوالاتی آتو بولامن نیچلو پتاتا کرده. اما اگر گذرانی باش بید نیچلو کرد لجاتی اون نیچلو پنج چلو کرد چه چلو کرد یعنی چلو میوه کرد یعنی نیچلو کرد. یوای علی ربع کیلو تماتم بره نیم کیلو تماتم بره اما دلالت نواکات گذرانی خلق بعام خراب بود سری بازار کی زور زور خرابه کسب کار که پیوی دیاره که بازار تأثیراتی تایی لسر بازار درست کردوا اما همو اگریت او بوی که بعضی زیادتر خراب تسر هاولاتی کسب کار بعام لسه به برابر بجاران اگر بس اگه این نرخی امشتو مگه که ایتر چانی چوتر سیاره؟ کیلوی تماتی پنجن اگر بیکری به هزار هزار و هزار و دو سو پنجه اگر بیکری به اصلا تقریبا هفته اگه به حکومت عراق بازگکانی کرده تو به تماتو خیاریت لیرانو تماتو بو به حسو پنجه دابزیو بلا می گینا خو
گران بوو. سەیرەکەی پێرێ بازگەی شانداناوە لە بەردەمی علوەیە بە ناوی تاقیگە هەچ هەڵ هەچ فەلاحێک ئیتر بۆ نمونە خیاری پێ کولەکەی پێ تەماتەی پێ 1500 ناری لێ سەنێ باچ هیچ نییە بەس تەنها کۆمپانیایەکی وەهمی حیزبیە دروست کراوە و بۆ سەرانە سەن لە هاوڵاتی دیارە گوزەرێنێ چەند کەس چەند گەنج سەری خۆلگەڕۆی چەند عائلە جیاوەتەوە لە یەک چی بەچارە سەرزانی داواکاری من چوابرام شەیدە لە پێێنە ئەوە نەمدا ئەمانە بێن بیدزن و بیخۆن وانە قەنام براکمان تیاچێ بەس وانم خەڵکە نەکەن وانە ژیانم خەڵکە نەکەن بۆ ئەنم بۆ پارەی خەڵکە دزن بۆ ژیان خەڵگوادیەکەن ها بۆ ئەو ئەڕۆن باجە خەنە سەرچن لەبەرەوە گرانی بکەیتە ناو بازار خەڵک مەشغوڵەکەن بەگران بەچی بۆ چت گرانی خەڵک مەشغوڵەکەن جانی بەرزینەوە جا هە جانی شتی خەڵک مەشغوڵەکەن لەژێر شو ئەی بیانی هەمویان پارە بەشەکەن هەمویان شەکل کرد لەژێرەوە ئێمە خوێنەمە ئێمە خوێمانژان لەبەرەوە لە دە سەدام نەجاتمان بێ بۆ ژیانی خۆش بەری نەسەر لەبەرەوە ئیتراوە نەجاتمان بێ وتمانە و دەبێتە هین خۆمان بێتە خێر خۆشی کەش منارێکمان مەعاشی بۆ بڕێتەوە نەمانزانی تێنە مەعاشەکەی دەم خۆمانشە دزن و ئەیبەر نەمانزانی ئەمانە ئاوامان پێەکەن ها من لە ژیانە لە هەموو تەمەنە دەنگم بە هیچ حزبێ نادەو نایچی دەم لە هەموو تەمەنمە حەیە شەیدەکان ئێمەیان کورد دەزانێت چەند ڕێزی بێ لە زەمانی سەدامە بۆ تایە کوردم ڕێزی زۆر زۆر بەس ئیسە بە عەکس و ئەچینە وڵاتەکان نییە ئەمان گرن لێمانە دەن چکۆ ئەمان کوردیان ڕسوا کردووە هەموویان من سوک توری کردووە لە دنیا ڕسوامانیان کردووە ئەمانە من قەت باوەڕم بە کوردیان کوردبانی نییە بە حەیاتی خەڵ زۆر هەژارە خوشکە بە ڕێزەکەم خەڵ برسیە تو هەتا نەگەڕی نازانی خەڵچانە نەهامێتێتی هەستەن بە خوابڕۆ ماڵوە هەیە ئیمکانێتی نیە دەستێ جل بسێنێ بۆ مناڵەکەی ناتوانێ وەڵای برنج باە ئەگەشی دەست ناکەوێت لە بەغاوە برنجێ تێوە خەکە ئەمان تێ لەێرە ئیگۆڕن برنجە پیسەکەی نامەغزانەکە دەدەنێ هەچی خراپە بڕی لەگەڵ خەڵکە ئایکەن ها بۆ غازێ لە کەرکک بۆ حەوتە بۆ لێرە هەشت و نیوە بۆ لێرە هەشت و نیوە ها بۆ لێرە هەشت و نیوە باس ئەوێ خەڵکی زۆریان ئەیرانە ها بۆ لێ یاسایە بۆ لێرە یاسانیە ئەم هەموو شتە بەسەر چووە ئەم هەموو مریشکە تۆپی دەندەر خوار خەڵکە کامە یاسایە خەڵکیان کوش بە ژەهرەکە نە منم خەڵکە ڕۆژانە ئەگە بتێ ژیان خەڵ زۆر زۆر خراپە خەڵ زۆر ڕەزالەتێتی زۆر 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 خەڵک بە زۆر زۆر بسێتی من بەداخۆم برام بۆ نەداوەتە کوشت هەموو براکانم لەو یابانە بڕۆ ڕزیاوە بۆ براکانم نەکوژا بۆەوە ئەمانە بێنە سەری بیخۆن ئەمان برایەمەیان داوە کوشت ڕێزی ئەو برایال ئێمە ڕزی ئەو کەس و کارەی ئەمانی سە گەندە پلۆپاسە ئیسا ئەمان هاتنەتە سەری ئەمان هاتنەتە سەر ئەم پلۆپۆستە هاتنیشە وەڵای لە سەدام خراپترمان پێەکەن وەڵای خراپ هەتا بێدەنگیش بن خراپترمان پێەکەن هەتا ڕۆژە زووتر ڕاپەڕین بکەین لەدەست ئەمانە نەجاتمان بێشە گەنج نەما گەنجەمووی سەرخۆی هەڵگرت یەن گەنج نەماوە لە وڵاتە گەنجەمووی ڕۆیش دەتوی زامووی بگەرەوە خۆکشی گەنج کوردستان نییە نیوەی عارەبە نیوەی تورکە نیوەینە بۆ تورکەکان تێن لەیرانە ژیان خۆیانە بە نەسەر لێرانە ژیان بۆ گەنجەکان خۆشمان ئیسفادەینە بۆوان ئیسفاداکەن لە وڵاتەکەی لە نەوتمان لە پارەمان هەچی داهات ئێمە بۆ ئێران و بۆ تورکی ئەڕوە هیچی بۆ کورد خۆمانە هیچی بۆ گەنج خۆمانە ها ئافرەت ئێمە تازە قوڕ بەسەری بڕۆ لە مارکێتی بە 200,000 ئیشەکە ئیتر ژیانی چی ژیان کوا بۆ ئێمەیە هیچ ژیانی بۆ ئێمە نییە وەڵای هاوڵاتی زۆر مزاری کرد مانگرتنی کرد ئیسفادەی نەبوو خەڵک بێتاقەت بووە بەڕاستی ئەوە سەری ڕێگاکانی هەندەران کە هەمووی بەرەوە ئەوروپا کۆچەکات گەنج بە ئایلە ڕۆژانە گوێبی سەبین لە کەناڵەکانەوە بە هەزاران گەنج ڕوویان لە ئەوروپا کردووە بۆهۆی خراپی دۆخی گوزەرانی هاوڵاتیەوە چارەسەر لای هەردوو لایە لای هاوڵاتیش و لای حکوومەتیش من کابرایەکی نانەوام ئەگەر ڕۆژی بە 30,000 دینار بۆ خۆم شەخسی خۆم بە تەنیا ڕازی نەبم بەخوا بە 100 دۆلاری ڕازی نابم یەکەم شت لە ناو ئێمەیە ئەو کەسانی کە ئەیانەوێ میلەتەکەیان خۆش بژی وڵاتەکەشیان بەرەو پێشەوە بەرن یەکەم شت لەسەر ئەرزا ئەبێ ویژدانیان هەبێ ویژدان یەک دووهەم درۆ درۆ نەمێنێ لە وڵاتە ویژدانی شەبێ ئەو کاتە ئەو خەڵکە خەڵکی ئەو وڵاتە هەمووی ئاسوودە بێ هەمووی بەخۆشیەژی وەڵای ئەبێ حکومەت چارەسەریکە هەموو شتە لایەن حکومەتێ چارەسەر لای ئەوانە خۆ دۆکو ئەوەی کە هاوڵاتی بی چی بە چارەسەر زانی بۆ نمونە لە ناو بازاڕە هەردووکانەوە بە سعرش دەفرۆشێت برنجە ڕۆنە شەکرەوەکو باست کرد نرخەکەی گران بووە تاشن گرنگە یاسایەک هەبێت ئەم نرخانە جێگیر بکات وەڵای یاسا نیە لە وڵاتە یاسا کوا هەیە هەموو شتێک گران بوو کرێ مۆلی دێ کرێ خانووە هەموو شتێک گران بوو چارەسەر نیە
والله داوا كريم زيد داوا كريم يا اخو رحم الله خلقه وكاش درداني بيو داوا كريم ما شي داوا كنا حكمه اخو حكمه فوزان بمانوني انجا مع شقا سامس سازا ورقم سازا ركب باش دو حتى انا باغز الخزان باش يتيح ولا باش يتيح حتى انا چارەسەر چیا تو داواکاری چی؟ والله هی چارەسەر ئەوەیە ئەوەشان ڕۆژی دەنگدانە بابشن کەسانێک هەڵبژێن ئەمانە بۆ 30 ساڵە حکومەکەن لە تەمەنی منەوە من ڕۆژە دایک بووم کە پەرلەمانی کوردستان دامەزراوە باشە یەکەمین ڕۆژ کۆبوونەوەی یەکەمین ڕۆژی کردنەوەی پەرلەمانی کوردستان ڕۆژم دایک بووم ئەوە تا ئێستا هیچ یعنی تەماشاکەین 30 ساڵە خاوەنی حکومەتین بەداخەوە کە زشکە بازی زۆر زەمانی حکومەت نازانم ما خوان بحكم النازان يعني ما انا بحكم النازان هبش يعني هيش كانت تعبت ما بيش تكتب لي والله يعني من هو يعني خلق يا كم مش بشبو دندان كان لي كم بشبو دندان لاني كي دي قلب شيء كان لي كم يعني لاني كدي قلب شيء بقول انا بردني اعمال لان بردني شنو بجور اخوان اخوانا خواسته تنتو تجيبه بلان برد صدر كونه باكا ثاني كتير بين چهار سر وی همون علی تر و عمرینو بر عمرین نروینو تر تاو چهار سر نما نه امید نیم حقیقت جوایه حقیقت وای هیچ تی بر او چهار سر نارو آن ملاته چهار سر نیه چهار سر هر وی آم حکمت بر رو آدم حکمت اج نارو آم وازی لی نهانی اتر عیم اینیه و واز مالی بنا تو واز مالی بنا حکمت عیم اینیه دست خوش سلام لی بکاکا سلام ورتولا کرونا ما بانه اینا دو خوگزرانی خلق چونه نرخیش تو مگلی استاد چونه تنها چاره سر حکمت کتا اگر حکمت کا بروا همش ته چاگب بنا یش تیر نیا هیچ تی تیر نیا اگر آن بیریان له اولاتی فکر ده تو حلمان ولی نه که شکا ویه تنها دو بنا مالی خون تو باجگان خصوص سر حولاتیان تنها بو خویان دانن خینان چونه اگون که گانه باشی بچوگونه تو بچوگ نیا خوی الان نوا کمتر میبره بلام لنوا نانی لیدر ناچه بگر نوا پینج و صاشه بی چکل لنوا خنام نانی لیدر ناچه بلام گرام بو ارد لسر یه ما گرام بو منیش لسر هولاتی مگرام کردو بلام ده هاتا کی بو خوی انا والله چار سر وی دبی خواه پاشاش عدالت من بخل سر حکم موی چاگه بی اردوغان بی لسر ما ناچه مشته چاگه بی بز اردوغان اردوغان بو به بلا له همو دنیا له همو دنیا دې کړ هڅه پر دې کړ او پاشای که تو بس یکی چون درسته به والله به یه شتی به یه گرتوی به درې شي پاک او به گرد به خدمت کړنی خاک او وطن نشم او چاګر بنا به هیڅ کچوګ نه چار سر یو یا حکومت خو یې یکم یې منځه حکومت با به ګمرګ لا بالا سری با به معاش خلک چاګه بارو کا ته بازار او ګنس کا د سر ایش ګنس ولاد بچی ولا ولاد یعنی گنج هیچ شتی دیگه نیست تو اتو پیرش چی بود اگه همون من که دیگه باق مانه همون ما خوش کرده مانه پیره پس پیر بو ایره نه بو مستقبل نه بو خلق بیله ده هاتو اگه بو یک ولادی اروپی پیره ور نه گریم گنجی ایشی بو اگه ولاد اگه بو پیر اما پی گنج اگه بر ریه اگه خواه خواه دی گنج بر رادو لبری مزار نه گه شونه گه خوی لاسو بو پیر نه هاته سر جاده گنج سر جاده گنج وره هیه کوه پیر وره هیه لگر رزم بو بتا منه گان امیدت بو هی باشتر بیدم نه تا مانا سا حکم بنا باش نه بچی باشه روش بر روش روش بر روش تلی سا گرانه دولار اینا سر سو پنجا خلق سرگی ولاتا نبینی خواه خواهیتی به های دینا دراوگی برز بیدم نزمی اگه آتو خوی ویلا خوی اگه والا چهر سر چیه چهر سر خوال دسر حالاتیه نه چهر سر دسلاتی دسلات آیا بدس اوانه لگل برز بنوی امن خرج دو جاره لی عرض که با کلگ نه برنج که با کلگ نه رونه که کوالتی خراب. ما وکو با اکالی هیچ تکی با کلگ نه. خویش تی خراب بده خواهی کردی نه معنا. سوین با خواه فردی عرض لو به آگرا با کلگی دنن نه. آبی هر چی با پارک بیکری. آوی کتو ورگی لب اکا با دو صبح انجام نگیرانه. هر چیش تی خراب بده خواهی مادره بزنی. هر چیش تی اکسپر بده خواهی مادره. خوبونی ریاست جی اکسپره.
أو كل أوروبا إكسبير نخواري ما أدري بوي حال ما مم حالك يشتو جار رجلي لا شوية كده رجلي لا شوية خو من الناس من مرزقاني برايم خيري باش ما نوصل ما ديالي هو ببل تزيد الصلاة عاد أي تونا زاني إوارد شون أريتو بمالو شيء لدرجة كيف شيء ميانا تهمس شيء توليرا والله بهم شيء بيزني بهم شيء بلم بسو او انا صالح خلق الله بام اويو او عايز اقول لك شيء ابي نازم ابي وضعك بقورت قرب بسر دنيان دنيان سي بو بتو خلق بنزم كم غير غير زيت نيه ونما والروي باش وكاتي بانغش بزن ايش يسر ميه بيت بازار ولا ولا من خوم كان يدكم باشا كاتي بانغش نيسا سالانم كاتانا ها خلق الله بيد سر جاده اي سا اصل بخالش يعني دنگانی شوستی سی باز چیه که تو حتی دنیا به دنیا بکر جایی آی بونه که و تامن مابل بله بینرانی شقم آی بینی تن رابطونی حالاتی یعنی سلمانی بود لسر گرانی نرخی شتومکو و زربونی باز لسر پیدایی سرککانی روشانه حالاتی بگمان حالاتیان به شکی زور یا نارضایان بود لسر و پیدایستیانه روشانه که نرخکی زور گرانه و هر وقت کوالیتی به شکی زوریشان باش نیا دواکر بونه زولانه کان آوریان لبه توانی و نرخی شتومک جگیر بکرد تا شقامه که ترو شهره که تر مالا مردانه اوت باشیم با بازه